بناوی خوای گەورە من هەر یادم لە کەناڵی ئینفۆئارت ئەو ڕۆژ باسی بابەتێکی زۆر گرنگەکەین کە پەیوەستە بە داهاتووی زۆرێکمان واتە ئەوانەی حەزیان لە بوارێکە کە پەرەی پێبدەن. ئێمە لێرەدا فێرتانەکەینیان بۆتان ڕوونەکەینەوە کە چ بوارێک باشە لە دوای ساڵی 2023 کە خۆتی پێوەخەریکەی یان معلوماتی لەسەر وەرگریان شارەزایی لەسەر پیا بکەیت، هۆی لە داهاتوودا هەم خۆت بۆ خۆت ئیستیفادەی لێ بکەیت و هەم بتوانی کە لە دەوروبەرەکەت بتوانی ئیستیفادەی لێ بکەیت و هەندێک جاریش ئیستیفادەی مادی. بریتیا لە ئیکستێندد ریالیتی. ئیکستێندد ریالیتی واتە واقعی درێژکراوە. بریتیا لە زانستێک کە لە بینی ڤی ئار و ئەی ئاردایە. ئەوەش بریتیا لە دنیای مەجازی واتە دنیای واقع تێکەڵکراو لەگەڵ دنیای مەجازی. بەیەکەوە هەردووچە وابڕدیارە تا 2026 دەهاتەکەی بگاتە 397 ملیارد دۆلار بە ڕێژەی لە 157. دوام زانست بریتیا لە ئێج کەمپیوتینگ. ئەگەر بیکەینەوە کوردی واتە سنووری ژمێریاری. ئەوەشیان زانستێکە کە پێکاتوە لە حساباتێکی داتایی کە سەرچاوە داتایەکان نزیکەکاتەوە لە یەکتر بە شێوەیە کە کاتی وەڵامدانەوەی واتە ریسپۆنسەکەیان خێراترەکات و باشترەکە و باندویدەکەیان پاشەکەوتەکە. داوە بەپێی خەملاندنەکان تاکۆتایی ساڵی 2023 و بڕیارە بگاتە 9200 دۆلار بە ڕێژەی لە 27 و پلی نویمی لسر ده تکنولوژیا سرچکان ورگرتوا و سال 2023. سیم یعنی سر 5G و تا 5G یعنی وایفای 6. تۆڕەکانی 5G بە زیاتر لە 1.7 ملیارد بەشدار بوو لە سەرانسەری زیاندا مەزەندەکرێن. پێشبینی ئەکرێت لە ساڵی 2026 بازاری خزمەتگوزاریەکانی 5G لە 53 ملیارد دۆلارەوە بۆ 249 ملیارد دۆلار بەرز بێتەوە. چوارەمیان بریتیا لە بلۆکچین. هەروەکو بۆ خۆتان ئاگادارن کە کەناڵەکەمان پڕە لە فێرکاری و بابەتی گرنگی تەکنۆلۆجیای بلۆکچین و فێرکاریەکان و ڕوونکردنەوەکانیان. بەڵام لێرە بە شێوەیەکی کورت دەتوانین بڵێین بلۆکچین یەکێکە لە تەکنۆلۆجیا هەرە هاوچەرخەکانی ئەم سەردەما کە داهاتوویەکی زۆر گرنگی هەیە، واتە ئەکرێ لە هەموو بوارێکدا بەکاربێنرێ. بلۆکچین سیستەمێکی زۆر پێشکەوتووە، سیستەمێکی زۆر سکیوریتیەکەی زۆر بەقووەتە، بۆیە پێشبینی ئەکرێ بگاتە 19 ملیارد دۆلار بە بەهای لە 142. ئەمەش وا کات کە بلۆکچین بێتە یەکێک لە دە تەکنەلۆژیا هەرە سەرەکیەکان بۆ ساڵی 2023، واتە دێتە تۆپی دە تەکنەلۆژیا سەرەکیەکان لە جیهاندا. پێنجەمیان بریتیە لە سایبر سکیوریتی دیجیتال تراست. ئەوەشیان تایبەتە بە ئاسایشی ئەلیکترۆنی. بەپێی راپۆرتەکانی ئەم دواییە خەبارەی بازاری جیهانی ئاسایشی ئەلیکترۆنی پێشبینی ئەکرێت تا کۆتایی 2023 بگاتە 31 ملیارد دۆلار، واتە بە ڕێژەی لە 115. بەم شێوەیە پلەی شەشەمی لە لیستی دە لە تەکنەلۆژیای سەرەکیەکان بەدەستهێناوە. ششەمیان زانستی یان بواری ڕۆبۆتیک ئەن ئۆتۆمەیشن. ئەویش بریتیە لە ڕۆبۆتیک و ئۆتۆماتیکی، یعنی زانستی ڕۆبۆتی و ئۆتۆماتیکی. زانستی ڕۆبۆتیک پیشەسازیەکی بەرچاوە کە لەگەڵ تێپەڕبوونی کادا پەرەی سەندووە. بازار ڕۆبۆتەکان تا ساڵی 2023 پێشبینی ئەکرێ بگاتە 70 ملیۆن دۆلار بە ڕێژەی لە 110. حەوتەمیان بریتیە لە لۆت. ئەمێرەکانی لۆت ساڵانە نزیکەی لە 131 زیادە بن. بەپێی راپۆرتەکانی ساڵی 2022 30 ملیارد ئامێری لۆت ئەبێت. مەزەندەکرێت بەهای بازاری تا کۆتایی 2023 بگاتە 1.6 تریلیۆن دۆلار یان تەنانە زیاتریش. بەم شێوەیە بەردەوامە و پێشبینی ئەکرێت کە بێتە ڕیزبەندی چوارەم لە لیستی دە تەکنەلۆژیا سەرەکیەکانی ساڵی 2023. حاڵی هەشتەمیان کوانتەم کەمپیوتینگ. ئەوەشیان بریتیە لە زانستی کۆمپیوتەری کوانتەم. کۆمپیوتەری کوانتەم تایبەتمەندیەکانی فیزیای کوانتەم بەکاردێنێت بۆ حساباتەکانی و بۆ داتاکانی کە ئەمەشیان بە هیچ شێوەیەک ناتوانین بەراوردی پێ بکەین لەگەڵ کۆمپیوتەری ئاسایی و تەقلیدی. بازار کۆمپیوتەری کوانتەم 411 ملیۆن دۆلاری ئەمریکی تێپەڕێنێ تا ساڵی 2026 کە بە ڕێژەی لە 124 مەزەندەکرێ. نۆیەمیان وێب 3.0 کە لایخۆمان پێڵێن وێب 3. ئەوەش بریتیە لە تۆڕەکانی دراوی کریپتۆی لامەرکەزی کە بە شێوەیەکی گشتی دڵنیایی ئەدات لە مامەڵەکردن بە شێوەیەکی سەلامەت و پارێزرا کە مامەڵەکان ئەنجام بدرێت و بەبێ بەشداریکردنی هیچ ناوەندێک یان هیچ کۆمپانیایەک ناوەنگیر وەکو ڤیزا یان پەیپاڵ یان هەتا دوای. بەپێی خەملاندنەکان بێ بەهای بازاری تا کۆتایی 2030 بگاتە 69 ملیارد دۆلار.
أخير خال يعني بريتيا لا زانستي AL و ALAAS أوش يعني بريتيا لا عقلي دسكرت كيستا زور لبايش كوتون دا وزور جرنجي بيادري لرادة بدل جرنجي بيادري لبسر دمدا كأتواني برين زور ترين روتي هيا لبكارينان ولا برو بيش بردني تقريبا لزور بواردا بيش كوتوني تاوي بخو بيني وكا هاتو تأستي إنسان فلام تنها يك چشه هيا أو Artificial Intelligence أوش تنها لبواري أنديشة وبواري هستو سوزو بوار ادب یکان به تایبتی اتوانی بلین دست واستانه یعنی بواری شکر نوا بواری رخ نگرتن بوار ادب یکان و فلسفی یکان اتوانی بلین دست واستانه بلان بو بواری کان دیکا بواری کان برزستا بواری کان زبزکدنی کارکان و زیره چی اتوانی بلین زوربه انسانکانی تی پراندو دبای او کاملا زانستا او زانستانن که اتوانی ل2023 گرنجیان پیب دی اگه کسی چی شارزای اکتیا و نازانی خود به بواری خریک پی یا نازانی ماسترکت لسبوارک بینی یا نازانی سبوارک دیاری پی بو خود که زور گرنج پی بده زور کاتی پی و بس سر بری بو خود برو پیش بی اتوانی او دوازده بشا یعنی او کمالا بشای که باسمان کر یه شکن لو بشانه که لدوای 2023 و گرنجی چی زور زور یعنی بی هم بپی بکارینان هم بپی پیش کوتن هم بپی او رولای که ای بینن لکمال گاده هیوادارم او بابتش یعنی استفاده بی و هیوای کاتش خوش بو همولای